تادێت کاریگەرییەکانی وشکەساڵی زیاتر بەدەردەکەون. ئێرە سەرچاوەی ئاوی سەیرانگای جوندیانە کە بەهۆی وشکەساڵییەوە بە تەواوی وشکی کردووە. گۆنەر سۆران خاوەنی سەیرانگای جوندیانە و دەڵێت، باب و باپیرانمان هەر لێرە کاریان کردووە و زیاتر لە 100 ساڵ دەبێ ئاوی جوندیان بەم شێوەیە و لەم کاتە وشکی نەکردووە. ئەوە جوندیان لە ماوەی ڕابردوو لە باو و باپیرانەوە ئەوە یەکەمین ساڵە لە مانگی سێ ئاو وشکی بیتن، شتی ئەوها بە خۆی نەدیتیە. هەر لەبەر ئەوەشە کە جوندیان پێرێن سەروچاوەی عینی سەهریە یان سەروچاوەی سەهری کە ئاوەکەی کەم و زیاد دەکا، بەڵام ئەو ساڵ لەبەر ئەوەی وشکە ساڵی ئاوەکەی هەر نەهاتیتەوە، بەخۆی ئاوەکەی کە دێتەوە لە مانگی سێ هەتا مانگی شەش، لە پاش مانگی شەش ئاوەکەی کەم و زیاد دەکات. نا قەت هەر لە نا لە تەمەنی باو و باپیران ئەوە یەکەم ساڵە ئەوە لە مانگی سێ وشک بیتن، بەخۆی لە مانگی شەش حەفت ئێستا ساڵی پار مانگی نۆ بوو ئاوی هەر هەبوو، بەڵام ئەوساڵ ئاوی نییە لەبەرئەوەی وشکە ساڵیە. وشکبوونی کانیاوی سەیرانگای جوندیان کاریگەری لەسەر کاسبکارانی ناوچەکە و خاوەن شوێنە گەشتیارییەکان دروستکردووە. ئەگەرچی تاڤگەیەکی دەستکرد وەک شوێنگرەوەی کانیاوەکە دروستکراوە، بەڵام کاسبکاران بەهۆی نەبوونی کارەبای بەردەوامەوە ناتوانن بە بەردەوامی لە ڕووبارەوە ئاو بۆ تاڤگە دەستکردەکە بهێنن و بەمەش شوێنە گەشتیارییەکان زەرەرمەند دەبن. بە تەواوبوونی کۆرنیشی کاولۆکان جوندیان، بابەتی ئەو کێشەی کەم ئاوی یان ئەو کێشەی هەبوون و نەبوونی ئاو لە جوندیان بە شێوەیەکی زۆر ڕێکوپێک لە چوارچیوەی پلانێکی داڕێژراوی حکوومەتی هەرێمی کوردستان بابەتی کەم ئاوی لە جوندیاش کێشە چارەسەر بکرێت. داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین وەکو کەرتی گەشتیاری پێداچوونەوەکی بە کەرتی گەشتیاریدا بکا و داوای کارەبایەکی 24 سەعاتی یان لەو کارەبایە باشتر لۆمان دابین بکا، چونکە بەهۆی ئەوەی گەشتیارێکی زۆر ڕوو لە جوندیانی گەشتیاری دەکا و کاسبکارانی جوندیانیش زەرەرمەند نەبن، پێویستە کارەبایەکی 24 کاتژمێریمان لۆ دابین بکەن. بە مەبەستی ئەوەی کەوا یانی خەڵک بتوانێت شوێنی یا سەردانی ئەو شوێنە گەشتیارانە بکات، داوا لە حکوومەتی هەرێم ئەکەین کەوا ڕێگە چارەیەک کەوا چەندان ساڵە نەیانتوانیوە ڕێگە چارەیەک بدۆزنەوە بۆ ئەوەی سەرچاوەی ئاوی هەرێمی کوردستان گل بدەنەوە و لە کاتەکی ئاوا بتوانین بەکاری بێنین. کانیاوی جوندیان نازناوی سەرچاوەی سیحری پێدراوە، هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێتەوە ئاوەکە کەم و زیاد دەکات و لە هاوینان هەندێک ڕۆژ وشک دەبێت و دواتر دێتەوە، بەڵام ئەمساڵ بەهۆی وشکەساڵییەوە لە مانگی سێوە بە یەکجاری وشکی کردووە و لەو کاتەوە ئاو لە کانیاوەکە نەهاتۆتە دەر. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سەیرانگای جوندیان لە قەزای ڕەواندوز.